ئینسایکلۆپیدیای کەرکووک چاپ کرا و بڵاو کرایەوە. کتێبەکە بەرهەمی دوانزە ساڵی ماندووبوونی چەند نووسەر و مێژوونووسێکی کەرکووکە و نووسین و لێکۆڵینەوەی مامۆستایانی زانکۆ و هەموو ئەو کەسانەی تێدایە کە کاریان لە مێژووی کەرکووکدا کردووە. کتێبەکە لە دە بەرگ پێکهاتووە و مێژووی کەرکووکی لە سەردەمی چەرمووەوە لەخۆ گرتووە تا قۆناغی دوای ڕێفراندۆم و بەڵگەکانی کوردستانیبوونی کەرکووکی سەلماندووە. توانیمان لە دە بەرگی 6000 لاپەڕەییدا هەموو مێژووی کەرکووک، هەموو لایەنەکانی کەرکووک، جیپۆلۆتیکی کەرکووک، کەلتوور و شارستانی کەرکووک، هونەر لە کەرکووک، لایەنی ئاینی، کەلتووری، شارستانی، لایەنی ئەدەب و ڕۆشنبیری و هەموو ئەو لایەنانەی کە هاوپەیوەستە بە مێژووی کەرکووک لە ئینسایکلۆپیدیای کەرکووکدا جێگەی خۆی کردۆتەوە. ئینسایکلۆپیدیای کەرکووک بەرهەمی شەونخونی دوانزە ساڵی ئەو ستافەیە کە کاریان تێدا کردووە کە نزیکەی 200 مامۆستای زانکۆ و ماستەر و گەلێک لە نووسەرانی تر بەرهەمەکانیانی تێدایە. ئەو کتێبە یەعنی کتێبێکە ئەزانی چیە هەموو کەرکووکی لە خۆ گرتووە ئەوەی تۆ ئەتەوێ یعنی ئێمە ئێستا لە ڕێگەی ئەو کتێبەوە کەرکووکمان ئەهێنینە ماڵەکان کتێ ئەو کەرکووکمان کردە ناو ئەو دەبەرگەوە بۆ هەموو ماڵێک کە ئەڕوات ئەزانی چیە کەرکووک لە ماڵەکەیەتی ئەمە لایەنێکی دوایەوە ئەمە ئێش و عەزاب و ماندووبوونێکی زۆری خایاند و دە ساڵە هەر ڕاکەین بۆ چاپکردنی و ئەوانەی ئیمکانیەتمان نەبوو شوێنمان نەبوو دژایەتی ئەکراین ئەیتر قسەمان پێکرا بەڵام کۆڵمان نەدا. لە ئینسایکلۆپیدیای کەرکووک هەر بەرگێک تایبەت کراوە بە لایەنێکی کەرکووک لە قۆناغە کۆن و تازەکاندا و بە هەنگاوێکی گرنگ بۆ پاراستنی مێژووی کەرکووک ناو دەبرێت. من ئەمە بە کارێکی زۆر باش ئەزانم دەستی هەموو ئەو نووسەرانە خۆش بێت کە کارێکی وایان کردووە مێژووی کەرکووک بنووسنەوە هیچ پرۆژەیەکیش بێ کەموکوڕی نابێت حەتمەن کەموکوڕیشی تیایە بەڵام ئەمە ئەبێتە دەستپێک ئەوەی کە کارێکی تر لە داهاتووە بکرێت بێ کەموکوڕی بێت لەبەرئەوەی تۆ کە تا کار نەکەی نازانیت چۆن هەنگاو بنێیت. کەرکووک یەکێکە لە کۆنترین شارە مێژووییەکان، بەڵام لە ڕابردوودا نەتواندراوە تەواوی مێژوەکەی بخرێتە لاپەڕەکانی کتێبێکەوە، لەم هەنگاوەدا تواندرا بە سەرکەوتوویی قۆناغ و بوار و کەسایەتی و بەڵگەکانی کوردستانی بوونی کەرکووک بخرێتە کتێبێکی مێژووییەوە. کارۆن محەمەد کوردسات نیوز، کەرکووک.